دوای سێک و بنەوە دەستەی سەرۆکاتی پەرلەمان و فراکسیۆنەکان ڕێککەوتنە سەر چۆنیەتی پێکهێنانی لیژنە هەمیشەییەکانی پەرلەمانی کوردستان. ڕۆژی سێشەممەش پەرلەمانی کوردستان کۆ دەبێتەوە بۆ پەسەندکردنی لیژنەکان. 108 ئەندام دابەش دەکرێت بەسەر 15 لیژنە و هەر لیژنەیەکیش لە 11 ئەندام پێک دێت. فراکسیۆنی گۆڕانیش 18 کورسی بەردەکەوێت. 108 ئەندام دابەش دەکرێت بەسەر 15 لیژنە و هەر لیژنەیەکیش 11 کورسیە. بەم پێیە 165 کورسی دابەش دەکرێت بەسەر 108 ئەندامە. کۆی گشتی 165 کورسی هەمیشە لیژنە هەمیشەییەکان کە 15 لیژنەن بەو جۆرە دابەش بوو کە پارتی دیموکرات 69 کورسی، یەکێتی نیشتیمانی 30 کورسی، گۆڕان 18 کورسی، نەوەی نوێ 12 کورسی، کۆمەڵی ئیسلامی 11 کورسی، یەکگرتووی ئیسلامی 8 کورسی و کرد و ئاشور و مەسیحی 15 کورسی، ئازادی 2 کورسی. و سەرۆکایەتی لیژنەکان هەڵگیرا بۆ کاتێکی تر. گرنگ ئەوەیە کە فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان لیژنە سەرەکیەکان تیا ئەندامە و نوێنەرایەتی خۆی پاراست لەو لیژنە سەرەکیانە. و هەروەک گوێرەی پەیڕەوی ناخۆ هەموو ئەندامێکی پەرلەمان بە ئیجباری دەبێت لانی کەم لە لیژنەیەکە ئەندام بێ. فراکسیۆنی یەکێتی بۆ پابەند بوون بە چوارچێوە یاساییەکان و بە پەیڕەوی ناخۆ ئەمڕۆ ئەندامەکانی خۆمان پێشکەشی دەستەی سەرۆکایەتی کرد و بەشداریمان کرد لە دانوستانی وەرگرتنی ئەندامانمان لە لیژنە هەمیشەییەکان وەک ئەرکێکی سیاسی یاسایی و نوێنەرایەتی کردن لە پەرلەمانی کوردستان. بە گوێرەی زانیاریەکانی کێنن تاکو کۆتایی ئەم مانگا دەبێت یاسەی سەرۆکات هەرێم هەموار بکرێتەوە و جێگری سەرۆکی فراکسیۆنی گۆڕانیش ڕای دەگەنێت. بە پێی ڕێککەوتنی بزنوی گۆڕان لەگەڵ پارتی دەبێت سەرۆکی هەرێم لە نێو پەرلەمان هەڵبژێردرێت. ئەمە لە بزوتنەوەی گۆڕان بە پێی ئەو ڕێککەوتنی کە لەگەڵ پارتی ئیمزامان کردووە پێویستەکان دەستەی سەرۆکایەتی هەرێمی کوردستان بهێنرێتە ناو پەرلەمان، سەرۆکی هەرێم لەبەردەم پەرلەمان مەسئولە بێ و مەسەلەی سەلاحیەت و دەسەڵاتەکانی هەڵەگیرێ بۆ کاتی نووسینەوەی دەستوور و سەرۆکی هەرێمی کوردستان لە ناو پەرلەمان هەڵبژێرێت تاوەکو دەستوری هەرێمی کوردستان دەنووسێتەوە. ئەمڕۆ دوای کۆبنەوەی 18 شوبات کە فراکسیۆنی یەکێتی بایکۆتی پەرلەمانیان کردو بە خۆشحاڵیەوە بەشدار بوون لە کۆبنەوەی سەرۆکایەتی پەرلەمان و سەرۆکی فراکسیۆنەکان وەکو زانیاریانی 8 و وەکو سیان کرد. بەڵێ ئەوە بەرکەوتێکی خۆیتیان وەکو فراکسیۆن چاوەڕوان دەکرێت لە کۆبنەوەی سێشەممەش لە کۆبنەوەی پەرلەمان بەشداری. ماوەی 48 کاتژمێری داهاتوو کات لەبەردەستە بۆ هەر گۆڕانکارێک لە لیژنەکان بە پێی ڕێککەوتنی فراکسیۆنەکان. جگە لە پەسەندکردنی لیژنەکان دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان چاوەڕێی کاندیدی یەکێتی نیشتیمانیە بۆ پۆستی سەرۆکی پەرلەمان تاکوبی خاتێ بەرنامەی کاری پەرلەمانەوە. هەژارەنوەر کێنێن هەولێر.